سنوورێ پارێزگا سەڵاحەدین لە ناحیا سلێمان بەگ. بەڵێ دیار ئەف دەمێتە باش دیار سەدەم چنە کو ڕێگری ژێوان ئاوارەیان تێکرن ڤەگەرنە جێن خوە. بەڵێ شوان، ئەم کاتت باش. هەڵبەتە پاش بارانبارینەکەی ئەمڕۆکە بارانێکی زۆر لە سنووری پارێزگای سڵاحدین بە گشتی باری، ئەمەش بۆ هۆی ئەوەی کە لە هەندێک ناوچە لافاو دروست بێ، بە تایبەتی ئەوەی کە وای لە ئاوارەکان کرد کە ئەمڕۆ ناڕزایی دەربڕن لەوەی کە لە باروگوزەرانێکی خراپدان. ناڕزایی ئاوارەکانی سنووری سلێمان بەگ خۆی لەوە دەبینێتەوە کە ماوەی زیاتر لە 2 ساڵە ئاوارە بوونە و لە ئێستادا بڕیارێکی حکوومەتی عراقی هەیە کە ئەو ناوچانی کە شەڕی تێدا نەماوە بگەڕن و بۆ شوێنەکانی خۆیان، بەڵام با پێوتەی خۆیان کە لەلایەن بەرپرسانی باڵای شیعەکانەوە، بە تایبەتی حەشدی شەعبی لە سنووری بڵین پارێزگای سلاحەدین، ڕێگریان لێ دەکرێت کە لەوەی بگەڕێنەوە بۆ شوێنەکانی خۆیان. شوان، دیارە نەک تەنها ناحیەی سلێمان بەگ، بەڵکو سێ ناحیەی دیکە لە سنووری پارێزگاکانی عراقدا هەن کە لەلایەن بەرپرسەکانی بڵێن باڵای حەشدی شەعبیەوە ڕێگری دەکرێت لەوەی کە هاوڵاتیان بگەڕێنەوە. بە پێی زانیارەکانی NRT دیارە ڕێگری بەرپرسانی حەشدی شەعبی لەوەی کە ئەم ئاوارانە بگەڕێنەوە، دیارە فتوایەکی مەرجعی باڵای شیعەکانن کە لەوەی کە ئەو ناوچانەی کە سنەی تێدا باڵادەست بۆ لە ماوەی ڕابردوودا کە هاوڵاتیان ڕێگریان لێ بکرێت لەوەی بگەڕێنەوە، چونکە ئەم ناحیانە هاوسنون لەگەڵ کۆمەڵێک گوند و ناحیەی شیعە مەزەب لە سنورەکەدا. دانیشتوانی ناحیەی سلێمان بەگ، بڵێن ئەوانەی کە لێسادا ئاوارە بوونە، لێسادا لە وەزعێکی خراپدان، وەکو خۆیان ئاماژە لە بەدرێژایی ئەم زیاتر لە 2 ساڵە کۆمەڵێکی زۆر بەرپرسێن کورد کۆمەڵێکی زۆر بڵێن هاوڵاتیان گیانن لە دەستداوە بەوەی نەخۆشیەوە و کۆمەڵێکی دیکە بەوەی لافا و هەروەها حاڵەتەکانی دیکەوە گیانن لەدەستداوە بۆ بریندار بوون. دەمێن بۆریدا راپۆرت لەسەر ڕەوشە ژیانەوان ئاوارەیان کریە، لێ بەرپرسێن هەرێمێ لەسەر وێ ڕێگریە، بەرپرسێن کورد لەسەر وێ ڕێگریە چ دبێژن؟ بەڵێ، بەو پێی کە بڵێن سلێمان بەگ تەواوی دانیشتوانەکەی کە لە نەتەوەی عەربی سنەن، بەر تەنها چەند ماڵێکی تێدا نەبێت کە لە نەتەوەی کووردا، تاکو ئێستاکە کورد بە شێوکی گشتی هەڵوێستی خۆی نەنواندووە لەبارەی ئەوی کە ئەو ڕێگریانە بشکێنرێت و ئەو هاوڵاتیانە بگەڕێنەوە بۆ شوێنەکانی خۆیان. هەڵبەتە شوان، منەمێ ئاماژە بۆ بدەم کە ئاوارەبوونی ئەم خێزانانە بارگرانێکی زۆری بۆ سنووری قەزای کفری و قەزای دووز خورماتوو دروست کردووە، چونکە بەشێکی زۆر لەو ئاوارانە هاتوونەتە کفری و هەروەها بەشێکی لە دووز خورماتوون و بەشێکی دیکەیان لە بناری شاخەکاندان. و ئەمڕۆ وەکو ئاماژەم پێدا، ئاوارەکانی بناری شاخەکان بوون کە ناڕزایان دەربڕی و داوا دەکەن بە زووترین کات بگەڕێن بۆ شوێنەکانی خۆیان بۆ چیدی لەو نەهامەتی ڕزگاریان. دیار جەمال، نوچەگان NRT لە ناحیا سلێمان بەک، لە سنوورێ ناحیا سلێمان بەک دگەل مەدا بووی، گەلک سپاس بۆ زانیاریان.